هاوشێوی شار و شارۆچکەکانی دیکەی هەرێم لە دهۆک بۆ دووەم ڕۆژ پرسەینە و شیروان مستەفا ڕێبەری نیو سەدا لە خەباتی گەلی کورد بەڕێوەچوو. بەشداربووانی پرسەکە ژڕای دەگەیەنن ڕوبەڕووبوونەوەی گەندەڵی و هەوڵدان بۆ دامەزراندنی حکومەتێکی شەفاف و سیستمێکی پتە و سەردەمیانە ڕێبازی نەوشیروان مستەفایە و بۆ هەمیشە لەو ڕێبازە لانادەن. قوتابخانه نوشیروان گله کس پرورده بونه همان سیستم و همان برنامه د جیبجی کمپاین های خود ایم وک انزمان بزنه و گران بردوام بین لسر برنامه کوک نوشیروان ایم سود تردام ایشلا بار که دو جور سر کدویتن دنیای ایکی هی وقتی مرید چه بیت کارو برنامه توجی تینه منو دوست حوال جی هی جی گوگ دارشتن سیستمی که جانوید خیر و خدمت و خلقی که خدا و خلقی ویدا اف انسان نه او نه کار و خباتی توید منون اما وکو هر سرای بزدنوی گوران وکو گوران خوازان با اما گرنگ اوه اما سیستمکی بدوی ریباز و سیستمکی بکوین لای اما خودی نشوران مصطفی بجسد راست غایبه وجودی نبی بلان بروح و بقلمکی توجیه و بسیستمکی که ئێمە ئەگەبمان ئەوێ ڕوحی شاد بکەین هەمیشە لامان زوندووە و لە ئاکرێش هاوڵاتیان و گۆڕانخوازانی ئەو سنورە لە دەستدانی ئەو سەرکردەیان بە خەسارەتێکی گەورە داناو پێیان وایە کورد سەرکردەیەکی واقعبین و بیرتیژی لە دەستدا تەمەکە زۆرە گران بیت ناو بزاوە گۆڕاندا بەس ئینشاڵڵا ئەم وەک بزاوە گۆڕان گران خوازت دوره با دینا سرانسر کردستان انشاءالله ده بردوام این سر ویر بازه که نیشیروان نبسی گرانه بود که نیشیروان یه همه عالمه بود که نیشیروان فقیر و جاری بود که نیشیروان یه ما مستاه بود دزدان و برس که نیشیروان ری خیره گشتی از دزدان وی دزدانم کارساتک بود بود ساحا سیاسی لحره ما کردستانه که نیشیروان کلینک اخست پروسا سیاسی دهره ما کردستانه دا که اشین بجم نایده لە کۆیە و سۆرانیش جەماوەرێکی زۆر لە سەرجەم چین و توێژەکان بەشداریان لە پرسەی نەوشیروان مستەفا ڕێبەری نیو سەدا لە خەباتی گەلی کورد کردو ڕاشیان گەیاند ئەو سەرکردانی کە دەیانەوێت وەک نەوشیروان مستەفا ماڵ ئاوایی لێبکرێت دەبێت وەک نەوشیروان مستەفاش بژین پیاوەکە لە هەموو قۆناغەکانی خەباتی ڕزگاری میلەتەکەمان هەم جێدەستی دیار بووە هەم پیاوێک بە ساحێب فکر بووە ساحێب بەرنامە بووە و پیاویشی به معنای کلمه شورجیر دست پاک، دم پاک، دین پاک بود. بیشکا زیانی چی زور گوره لکرد گود؟ گوره ای ام پیاوه لودایا کوا خاچیانه جیا بخاچیانه مرد بغینکی خوشی برده سر کوا لخاکی خوی بمریو کاک نوشیروان همان دل او غاندی کردم تو نمردوی ناوی زیندود لناو دلی هرچوار پارچه کردستانا کاک نوشیروان امیدک بو براستی دیجی همو گندالی کام بو کاک نوشیروان کسی اک بو دا امن حزیل دولتی کی سیستمی بو دولتی اک بو که دولتی کی واد روز ببیت ملتی کرد لا سایی او دولتی و بحسیتا و نکلس ای او دولتی و یا او حکومتی و براستی توشی نهامتی و مالویرانی ببید. نوشیروان مصطفا لماوی جیانی دا خونویستانا همو جیانی ترخان کرده بو با بد زینانی مافکانی گلی کردو هاوکاد لبوارکانی روزنامگری و میجو کمالناسی دا چندین کتبی ببهای پیشکش با کتبخانه کردی کردوه.